ئەو ئافرەتانەی کەوا پرچیان پەلکەکەن، باشە، یا پرچیان ئەبەستن، قژیان ئەبەستن، کاتێک بۆ نمونە ئەیانەیە خۆیان بشۆرن، بۆ نمونە لە عادەی پاکە بێتەوە یە خۆی بشۆرێت، یان واجبە لەسەری خۆی بشۆرێت، ئایا پێویستەکە پەلکەکانی بکاتەوە یا پێویستەکە قژی بکاتەوە یا پێویست ناکات؟ طبعا پێویست ناکات ئافرەت پەلکەکانی بکاتەوە. کاتێ قژت پەلکەکەیت یا قژتە بەستیت، ئەگە ویستت خۆت بشۆری، ئیتر خۆشۆرینی جەنابەتە، خۆشۆرینە بۆ ئەوەی دەست بکەیتەوە بە نوێژەکانت، پێویست ناکا پەلکەکانی قژت بکەیتەوە و تەوقەکە لە قژت بکەیتەوە. شێخ بن باز بە ڕەحمەت بیاخوا لە مەجموعی فەتاواکەیە لە مجەڵەدی دەیە لە لاپەڕە 181 ئەفەرمێ اذا افاضت المرأة على رأسها كفى. هەر ئاوەکەت کرد بە سەرتا، ئیتر تۆ پێویست ناکا قژ بکەیتەوە، پێویست ناکا پەلکەکانت بکەیتەوە، مادام ئاو بەسەر پەلکەکانە ئەڕوات، بەسەر قژتا ئەڕوات، تۆ ان شاء الله غوسلەکەت لەسەر لا چووە، پێویست ناکات هەموو قژت تەڕکەیت. بۆیە ئوم سەلەمە دایکی ئیمانداران پرسیاری لە پێغەمبەر کرد صلی الله علیه وسلم، فەرمووی یا رسول الله انی امرأة أشد شعر رأسي أفأنقضه لغسل الجنابة؟ فەرمووی من ئافرەتێکم قژم ئەبەستم، ئایا پێویست ئەکات لە کاتی غوسلی جەنابەتە پەلکەکانی قژم بکەمەوە؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی إنما يكفيك أن تحثي على رأسك ثلاث حثيات. فەرمووی سێ جامەها، بە کوردەکەی خۆمان جامیلکەیە، باشە، سێ جام یان سێ مشت ئاو بکەی بەسەرتا، بەسەر پەلکەکەیە، بەسەر قژەکەتا کە بەستوتەتەوە، بەسەریە ئاو بڕوات، ئیتر پێویست ناکاتەوە قژت بکەیتەوە. کەواتە ئەو ئافرەتانی کە قژیان پەلکەکەن یا بە تەوقە ئەیبەستن لە کاتی غوسلی جەنابەتە، یان ئەیانەوێت لە کاتێک لە عادی طبیعی مانگانی خۆیانە خۆیان بشۆرن بۆ نوێژ، پێویست ناکا پەلکەکانی قژیان بکەنەوە. والله تعالی أعلم.